ئیمام ابن قیم جەوزیە فەرمێ هەر تاوانێک کە ئینسان ئەنجامیەدا هی یەکێ لە ئومەتەکانی پێشوو بووە تاوانی بوختان بوو هەموو ئومەتەکانی پێشوو بوختانیان بۆ پێغەمەرەکانیان نەکردووە شێتە شاعیرە خەڵکی تر فێریەکە تاوانی کوشتنی پێغەمەران و پیاوچاکان هی بەنی ئیسرائیل نەبوو يقتلون الذين يأمرون بالقسط من الناس ويقتلون الأنبياء بغير حق هەمووی باز نەکراوە لە قورئانە تاوانی کێشانە و پێوانە ئەمەت بۆ پێوێ بۆت کاشیەکە غەدرێ لەکە زیادە نووسێلی کێشانە کیلۆیە تەماتە بۆ کێشێ کیلۆی گۆشتێ بۆ کێشێ قۆڵ تەمرێت هینی قومی شعیب نەبوو هی قومێکی پێشێمە نییە تاوانی نێربازی تاوانی هاوڕەگەز خوازی کە ابن عباس فەرمێ کانە تکتفی رجالهم برجالهم ونساؤهم بنسائهم قومی لوط کە خوای پەروەردگار ڕەجمی کردن ئەخر بۆ عقوبەی ڕەجم لە ئیسلاما هەیە لەبەرەوەی خوای پەروەردگار ڕەجمی قومێکی کردووە بەگشتی کۆمەڵکوژی کردوون بە ڕەجم عقوبەتەن بۆچی زینایان نەکرد زیناش عیلاقەیەکی حرامی جنسیە ئیتر ئەگەر کوڕ و کوڕ بێ ئەگەر کچ و کچ بێ ئەگەر کوڕ و کچێکیش بێ بە حرامی هەر یەک شتە بەگەر ڕەجمی کردن زەویەکەشیانی هەڵگێڕایەوە بە عکسەوە کێشانیەوە بە زەویە هۆکارەکەی چی بوو ئەو تاوانیان هەبوو ئەو تاوانە ئەمڕۆ شیعاری بۆ بەرز نەکراوەتەوە بکرێ بە یاسا نییە کوردمان نەدیوە بە چاوی خۆمان هاوارەکەڵێ شانازیشەکەم بۆی کە من لە قەومی لوتم حەدی نییە لە شوێنکەوتوەکانی بێ ینی لەو قەومی کە جادی لۆقی کرد شانازی ناگا پێوەی نەتان دیوە بەم ڕۆژگارە ئەوە هەمووی ئەیبینین دا بڕۆ بۆ شیرک هی کێ بووی قەومی نوح نەبوو هی قەومی نوح بوو ئەڕۆی بۆ هەر قەومێ بینا بەرزکردنەوە و پۆزلیان پێوەی و خۆلێبوون بەخوا قەومی عاد نەبوو ئەڕۆی بۆ هەر قەومێکێ لەو تاوانە گەورانەی کە ئەمڕۆ خەڵک خەریکێتی لە ناویانە بووە ئەوان هەرێکی بە تاوانی خی گەورە لە ناوی بردن ئەگەر قەومێک هەموو تاوانەکانی تیا بێت حەق نییە خوا عەذابی بدە بڕۆ تەماشا بکە خی پەروەردگار کە باسییانەکە لە قورآە فەرمێ چی فكلا أخذنا بذنبه هەر یەک لەو قەومانە کە خەریکی ئەو تاوانانە بوون هەر یەکە بە تاوانەکەی خۆی سزامان داوە لە ناومان بردووە بۆیە کە تۆ تاوانێک ئەەکەی ئۆتۆماتیکی لەو تاوانە گەورە قێزەونانە نیسبەتی خۆتە دەیتە پاڵە و قەومانە ئاسەوارەکەی چییە لەسەری کێ ناڵێ لە قیامەتا لەگەڵ ئەوانە حەشر ناکرێ ئەکرێ کەسێک لە کوردستان بۆ نمونە لەو وڵاتی مسلمانان خەریکی نێربازی بێ یا مێ بێ خەریکی مێبازی بێ یا نێر بێ خەریکی نێربازی بێ سبەینێ لەگەڵ ئەو قەومە پیسایە حەشر نەکرێت کە لوط ئامۆژگاریەکردن لە قیامەتە لەگەڵ ئەوان حەش دەکرێ و ئاسەوارەکەیت لە دنیا شارۆکەوان تەماشاکرێ و هەمان عقوبەش دەگرێتەوە ئەکرێ کەسێک کە خەریکی کوشتنی پێغەمەرانە وەکو بەنی ئیسرائیل حسابی بۆ نەکرێ و لەگەڵ یەهود حەشر نەکرێ لە قیامەتە بێگومان لەگەڵ یانە حەشر دەکرێ جا بۆ ئەگەر تەماشا بکەی هەر کەسێک کە تاوان ئەکا جلوبەرگی یەکێ لەو ئومەتانە ئەکا بە بەری خۆیان کە جلوبەرگی ئەو تاوانەیە کە ئەوانی پێ ناسراوە.